سەوزە لا مەلە تۆفیق تۆفیق. مانگی ئەوساڵ مانگی شەش هاتین تەقریبی حەفتی شەش بوو لەوی دەوری هاتین ڕەمەزان هەندێک ئەوساڵ چونکو بەفرە زۆر بوو شویستانێ لەبەر ڕێ نەبوو درەنگ هاتین ئەوساڵ بە پاشدا نەخۆ ساڵان مانگی پێنج داتین ساڵێ ئیشکە ساڵێ ئێکی مانگی پێنج لێرە بووین بەس ئەو ساڵ چونکو باران هەبوون بەفرە زۆر بوو شویستانە پڕی بەفر بوو تاخیر بووین. وەڵا قەدیم ئەلعان بە سەیارانێ دێین بەسە سەیارە لێنێ تا سێوەچێ و لە سێوەچێ لێ ئەکەینەوە کە ئەلانیش بە بە وەراقیش بەسەر ئێرا کەوین دێینە سەر کارەکوب بە وەراقیش دەچینەوە سێوەچێ و لە سێوەچێش بەولایەوە بە سەیارێ ڕۆینەوە. نا ڕێگای سەیارەی نییە هیچ هیچ لە لە سێوەچێ سەیارە لانادا ئیلا دەی بە وەراقی بە کارۆخی بە وەراقیش بچیەوە ئەسەر جادەی سێوەچێ و دا لێوەندەریش بۆ لایەوەچی ڕۆشتیە بە سەیارێ چیەوە. کوڕە وەڵا ژیانی ئەوەتە ئەو بەفرەی دەبی ئەو وەراقانە بکێشینە سەر ئەوە بیرانە ئەلێرە ئەوەدی بینی ها ئەوەتە بەفرەی بە وەراقی بکێشینە سەر ئێرە لەو کونە بەفران بینینە دەرێ لێرە دانێین و ئەجا بۆ حەیوانی بە ستڵان و بە هەرامان بە قاپان تێکەین ئاوی دەین ئاوی دەین بە کۆلە یەک ئاوی دی تڕای بخنچەی لە تێدا نییە لە بەفرێ بەدەر بەس بەس بەفر یەک تەڕای ئاو نییە لەعان لەوی هەموو کارۆخەی بگەڕێ ئەگەر بەفری لێ نەبی ڕا لە تێدا نەخنچێ بەس بەفرە. ئیشی بەفرە بۆ حیسانی و بۆ حەیوانی و بۆ هەر شتەکی لێ بی. وەڵلا چاڵە بەفری ئەوە واری سۆرە ئەوە واری ئێسکانە ئەوە شمێرکانە ئەوە میرسالمە ئەوە چاکەڵیە ئەوە بردێنیە ئەوە بیرخدرە ئەوە بیری بۆکرە ئەوە قونە دێریە ئەوە ئەوە وارە میرە ئەوە واری حمەدە شینیە ئێ ئەچێوە مۆرە مشتی وەڵڵاهی حەساب ناکرێت لە چاڵە بەفرە بێ حەساب بێ حەسابە تەقریبی وەڵڵاهی تا 20 چاڵە بەفری زیاتری لا جا هەر یانی چاڵی بەزان بردێنی بردێنی هەر بەشەر نێوی هەرچی دەناوی ئەلعانی ڕێ نەماوی خراو نەخۆ مجارە لێ ڕاست بە ئاسمانی هەڵچوای بەفری بە پشەی نەبە ئەزل ئان کەس ناچی بەس بردێنی بچار بەفر کەسی بر کەس بن نەدیە نەخۆ ئێدی هەمان ئەبڕێ لە وەختەکی لام بەسەل ئەوەی لە وەختەکی لێ ئەبڕێ نامێنی تا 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 ساڵەکە دی ئەوە ئەوە هەبلێ نا بەس یا بردێنی قەت نابڕێ یعنی هەر نابڕێ لە بنیە سۆرە یعنی قەت نابڕێ بنی کەس بن نەدیە یا بردێنی قەت تێدا نابڕێ ئەو گەدالە بە کونە بەفرەکی لە جێیەکی حاسەیەک بێ ئەوەت نەخۆ نامێنی ئەلان بەسە مانگی هەشت بڕێ ئەوە گەر بەجێکی بێ لێوە نامێنی لێرە هەموو توێوێتەوە. ئەچن بێرێکەین و ئیشێمە بێرێکەین و ئێ بێرێکەین بێرێکەین و ئێ لە ماڵێ شیوێ لێ ئەنێ کابانا ماڵێ ئەجودایە شیوێ لێ ئەنێ و ئەمەش چینە بەر بێرێ بێرێکەین و ئەجا ئەیکەینە پەنیر و ئەو پەنیرە دینینەوە لە ماڵێ ئەمە جارانە نێین و خوێیەکەین و هەنجینە پێستیە نێین و لە پێستەکەی دەردینینەوە ئەدەبانی دادا ئەگرین و ئەجا هەتا پەنیر تەواوە بی هەنجینەکەش مەشکە ئێژێنین و ئەگەر ئەگەر پەنیری شیرێژ و پەنیری ئەدەباندا دائەگرین و ئەوە ئیشێمەیە ئێ عافرەتان لە ماڵێ و بەفرێ دینین بۆ ماڵێ لەو کارۆخی ئاوی نییە و ئەجا ئەو هەی بیلامانە ئیشێمە ئەو هەیە عافرەتان و کوڕکانینە و بڵێم ئیشێ ماڵێ و بەخۆ بکەین و بەری بەخوای زۆری زەحمەت ئاسپینان ئەگەر بەیانی ئەگەر بەیانی هەڵەستم ئەچین بەخۆ بەوان سێ ژنانە دەچین بەخۆم بەفرێ ئەبڕم بە خاکەناسی بەفرێ ئەبڕین و هەجی دینین لێرە ئەوە لەسەر ئێرەی دائەنێین و. ئاوێ ئەکا هەجین ئەو ئاوێ هەر بە بادیان ئەدۆلکانە کەین و ئەمە جەران دە هەڵدێنجین و نان و شیوی پێ کەین و نوێژێ پێ کەین و بەس بەخۆن پیاویش ئەچن بۆ مەڕگە چێشن لە لە سەر بیران دا ئەنێن و بەراوێ لێ ئەکەن و مەڕی لێ ئاوەدەن ئەو هەو ئیشێ مە ئێو یا کاکە ئێ کارۆخی ئەرێ وەڵ زاری بەرێت خۆش. پیاوەکان تا چەند هاوکاری ئێوەنە؟ وەڵاهی جا پیاوەکانن داران بۆ دین و ئەچن بەفرا و حەیوانیە چێشن ئەمە نابەنە لعان و ئەمە نابەنە بەفر چێشەنا مەڕی بۆ مەڕی بەس ئیشێ ماڵێ عایدی خۆنە بلێم ئا بەفرێ دینین کولێ پێکەین و بلێم ئیشێ خۆ بۆ خۆن عایدی خۆنە و ئیشێ دژە عایدی پیاوانە. ئەرێ وەڵا بێرێ دەسە بەردە بێریش دانیشن ئەمەش بێرێ کەین و ئەوە و جا نەخۆ لام بڵێم ئەو ڕزق کوشتن هەر عایدی خۆیە بەخۆ بەخۆی دەبی داگرین بەخۆ ئەم بڵێم بەژنان دایگرین و هەنجی پیاوەکە بن هەر دەنە شێنەوە هەڵێ دەنە کونێ و ئەوە عایدی من نییە لە وەراق گەنێن و ئەی بەنە سەر کونان نەخۆ ئەوە تا ئەوە لە ماڵێ بی دەبی مە ئێوە پێست توشتیدا داگرین و ئەوە دا ئەوە لۆرە و ئەوە مەیرەیە و ئەوە پەنیرە و ئەوەی داگرین و. ئەوە ئێوە دایدەگرن؟ بەرێ ئاه ئەرێ وەڵا ئەوە تازە ها لە زگ ئەوە ئەوە پەنیرە دام گرتی ئەرێ وەڵا بەخۆ دەبی داگرم هەتا هەتا ئەوێ ڕۆژە ئەی بینە شەنجینەکەش وەڵا بە هەندوو ژنانە وا دائەگرم ئەمن تاقەتم نیە بە دەبای داگرم بە دەبای دا داگرم. بۆ پیاوەکان هاوکاری ئێوە ناکەن؟ وەڵاهی پیاوان قەت قەت ئیشێ هۆ نەکردیە پیاوێ من جارێ ئەلانەکە بڵێم هە دەستی نەکردێتە پێست و شتێ والی. نا وەڵا ئەلان کە بڵێم ئێوە هیاچی یاری ژنان دا ئەگری یاری ئافرەتان بەس وەڵی ئێمە یاری ناکەن پار نەبی پارم وەڵی پێداگرتن نەخۆ وەڵی قەتیان یارمەتی نەدایمە بۆ داگرتنی هەر بخۆن داگرتینە کاکە ئەرێ وەڵا بە خوشحالێ کەفتیمە وەڵی العام تاقەت نەما ڕاستی ئەگەر بە قسەیم کەن خۆ گەلە گەلەک پێشتوکرم بەوی وەعزەی خوایە وەعزن بڵێم ئینە خۆش نییە بەس تاقەتم نەما ئەوارم چی دیکەم پێ ناکرێ ئەو مەڕداری و ئەو حەیوان دۆشین و بەلێ ئەرێ وەڵا لە زۆر زۆر مەمنونی خوای گەورەمە ئەگەر خوان لێ تێک نەدا پێ شوکرمە تا تاقەتن هەبی بیکەین حەرارە و مەعرەچی بەسە دەشتێ کەس وەلاچی و بەزەوە تا شەقەتی ئەبانە چیاوێ زەلام یەوێن مەڕداری.